یەکەمین پێشانگای ساڵانەی بەشی Petroleum Geoscience لە فاکڵتی زانست زانکۆی سۆرانە. لێرە کۆمەڵێک پڕۆژە نمایش کراون کەوا لەلایەن قوتابیان دروست کراون و دەتوانرێ لە بواری پیشەسازی و زانستی سوودی لێ وەربگیرێت. و لێرە لە فیستیڤاڵەکە زیاتر تیشکمان خستۆتە سەر ئەو ڕووداوە سروشتیانەی کە ڕوودەدەن زیانیان چییە و چۆنیش کۆنترۆڵ دەکرێن و هەندێک بابەتیشمان هەیە زیاتر ئەو mineral و ڕۆکانەی کە لە کوردستان هەن بە سروشتی چۆنمان بەدەست هێناوە پێشانگایەکە سوپاس بەخوا سەرکەوتوانەیە ئیشاڵە تا ئێستا و پێشم وایە ئەم مۆدێلانەی نیشانمان داوە ئەگەر گرنگیان پێ بدرێت سوودێکی باشیان دەبێت بۆ کۆمەڵگا بۆ حکوومەت. پرۆژەکەمان دەربارەی plate boundary یە، 13 جۆر plate ی سەرەکیمان هەیە، سێ جۆر boundary شمان هەیە کە بەهۆی ئەو boundary یانەوە ئەو plate انە ئەجوڵێن، بەرزی و نزمیمان لەسەر ڕووی زەوی بۆ دروست دەکەن. convergent boundary ئەو plate انە ئەڕۆنە سەر یەکتری کەوا ئەکات plate ە قورسەکە ئەڕواتە ژێری ئەوەی سوکەکەی چڕی کەمترە لە سەرەوەی لە ئەنجاما چیامان بۆ دروست دەبێت. divergent boundary یەکە کە plate ەکان لە یەکتری دوور ئەکەون و ئەکا بەحر دروست ببێ. بەڵێ پرۆژەکە بە هەمووی باس دوای ئەوە کە نەوت لە شوێنێک ئەدۆزرێتەوە پرۆسەی drilling ە بۆ ئەکەن پرۆسی بیرلێدان بۆ ئەکەن دواتر ئەنێدرێتەوە بۆ پاڵاوتگەکان بۆ storage tank ەکان بۆ ئەوەی لەوێن دەر کرداری پاڵاوتنی بۆ بکەن جا کۆمپانیا هەیە بەس کاری پاڵاوتنە کۆمپانیا هەیە هەم بیری لەگەڵە هەم پاڵاوتنیشی لەگەڵە بەڵام لێرە هەم ئێمە کۆمپانیام هێنە کە بیری لەگەڵە هەم oil field یشە واتە پاڵاوتنە و هەم کۆمپانیاش هەیە لێرە بە شخصی پاڵاوتنە. لە جیهان و بەتایبەتیش لە هەرێمی کوردستان زیاتر پشت بە نەوت دەبەسترێت، بەڵام ڕۆژگارێک دێت نەوت کۆتایی دێت، ئەوەی پێویستە حکومەت پشت بە بابەتە سروشتیەکانی تر ببەسترێت و لەوانە دۆزینەوەی زێڕ و بەردی مەڕمەڕ کەوا لە ناوچەکە بوونی هەیە و دەتوانرێت بکرێتە سەرچاوەی داهات. ئەمڕۆ هەستان بە ئەنجامدانی پێشانگایەک، پڕۆژەکەش بریتییە لە refinery petroleum system یان refinery distillation tower، واتە دڵۆپاندن و پاڵاوتنی نەفت. سەرەتا کە نەوتەکە دێتە ئێرە ناو crude oil ە، واتە نەوتە خاوەکە دێت ناتوانین یەکسەر بەکاری بێنین، دێتە ناو ئەم تەکەرە بۆ سێ چوار سەعات دەمێنێتەوە، بۆ سێ چوار سەعات لە ناو ئەم تەکەرە دەمێنێتەوە، کە سێ چوار سەعات ماوە دەچێت بۆ exchanger، لە exchanger کاری گەرمکردن و ساردکردنی ئەو نەوتەیە بۆی بپاڵێوێت و مادە زیانبەخشەکانی ئەو مادانە کە بەکار نایە لێی جیا بکاتەوە، دەچێتە ناو tube و shell، لە tube مادە قورسەکان دەچنە tube و کە کاری گەرمکردنەوەیە و مادە سوکەکانی ناو نەوتەکەش دەچن بۆ shell کە کاری ساردکردنەوەیە. ئەو پڕۆژانەی کە تێدا من بەشداری کردووە بریتین لە دروستبوونی هۆکارەکانی بوومەلەرزە و هەروەها دروستبوونی ڤۆڵکان و هەروەها دروستبوونی بەرد و مەعادەنەکان کە لە ڕووی جوانکاری و هەروەها لە ڕووی پیشەسازی و چەندی زۆری تر بەکاردێتن. لێرە جیۆلۆجی نەوت تەنها لە ڕووی نەوتەوە گرنگ نییە بەڵکو لە ڕووی پیشەسازی و لە ڕووی جوانکاریشدا بەکاردێتن. ئەگەرچی لە هەرێمی کوردستان ساڵانە قوتابیانی زانکۆ و پەیمانگاکان لە پێشانگاکان تواناکانی خۆیان و داهێنانەکانیان نمایش دەکەن، بەڵام نەتوانراوە وەکو پێویست سوود لە توانای قوتابیان وەربگیرێت و هەرێمی کوردستان خۆی ببێتە خاوەن کارگەی پیشەسازی. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.